پێناسەی ئەخلاقیان کردو. دەڵێن بێ ئەخلاقی بریتە لە کۆمەڵێک ڕفتار و سیفەت کە دەبنە مایەی زیان بۆ سروشت. واتە چی؟ واتە هەموو شتێک ئەخلاقە، هەموو شتێک ئەخلاقە، بە نانخواردنەوە، بە قسەکردنەوە، بە خەوتنەوە، بە ڕۆشتنەوە، بە هەموو جوڵێک، هەموو وتنێک، هەموو شتێک، هەموو بیرێک ئەچێتە ناو خانەی ئەخلاقەوە. بەدەر لەوە ئەوەی کە ئەچێتە ناو بێ ئەخلاقیەوە چییە؟ ئەڵێ کۆمەڵێک ڕفتار و سیفەتن کە دەبنە مایەی زیان بۆ سروشت. ئیتە سروشت ئایا مرۆڤە ئەت هەر شتێک هەشتێک زیان بگێنێ بە مرۆڤ ئەچێتە ئەو بوارەیەوە و هەشت بەرامبەر بە ئاژەڵی شوتەنانە ژینگە ژیانی ئێتە تۆ تەماشاکە تۆ ئەچیت ئاوێک زەهراویەکەیت ئەمە ینیان پێناسی